پروژه دروستکردنی گاوداریکی لەمشێوەیە شتێکی نوێیە، چونکە ئەم پرۆژەیە لە پارێزگای هەڵەبجا گەورەترین پرۆژەی بەخێوکردنی مانگای گۆشت و شیرە کە بە شێوازێکی مۆدێرن دروستکراوە. خاوەنی پرۆژەکە ئاواتەخوازە کە کارگەیەکی دروستکردنی بەرهەمە شیرەمەنیەکان لەم سنوورە دروست بکرێت تا ئەوانیش بتوانن بەرهەمی کێڵگەکەیان لەوێ ساخ بکەنەوە و هەلیکار بۆ سەدان گەنج بڕەخسێنن. بس ئەگەر کەسانێک بتوان هاوشێوەی ئێمە لەم پرۆژانە دروستکەن لەم منتیقا و بە تایبەت عملێکی سپیایی دروست بکرێ لەم منتیقا باشترە. ئێستا ئێمە لێرەوە ئەو شیرە بێبگەینینە سلێمانی یا شوێنانی تر بە سیارەی تایبەت، لەبەرەوەی کە عملی تیانیە ئیشێکی باشە. کەسانێک ئەگەر بتوانن جوهد بکەن لەم نوعە پرۆژانە دروست بکەن خراپ نییە. لێرە بە شێوازێکی تەندروست و مۆدێرن شیر لە مانگەکان وەردەگیرێت و پرۆژەیەکی گرنگە بۆ ناوچەکە. پارێزگاری هەڵەبجا دڵخۆشە بەکردنەوەی پرۆژەکە و دەڵێت هاوکاری تەواویان دەکەین تاوەکو بتوانن پرۆژەکە زیاتر بەرەو پێشەوە بەرن. ئەمە معمەلێکی خەنجیلانەیە لەم پارێزگایە و معمەلێکە پێویستی باوکاری مادی و مانەوی وەکو حکوومەت و ئێمە شەبوو کار ئاسانیەکمان بۆ کردوون کە ڕووی کارەبا لە ڕووی ئەمنێتی لە ڕووی پێداویستی سەحی هیوادارین ئەم پرۆژە و پرۆژەکانی تر ما بتوانێ سیمای ئاوادارکردنەوەی زیاتر بە پارێزگاکەمان و بە شارەکەمان بدات. پرۆژەی گاوداری و شیردۆشی هەڵەبجا لە سەر ڕووبەری 12500 مەتر چوارگۆشە دروستکراوە کە 400 سەر مانگای گۆشت و شیر لە خۆ دەگرێت و 8.5 زەوی تەرخانکراوە بۆ بەرهەمهێنانی وێنجا کە ئالیکێکی تایبەتە بە پرۆژەکەیان و ڕۆژانە نزیکەی 1.5 تۆن شیریان هەیە. ئەم پرۆژەیە بڕی تێچووی 2 ملیۆن دۆلارە و لە ئێستادا گەورەترین پرۆژەیە لە ناوچەکە. ئەڤین عەتا، کوردستان 24، گوندی دەرەشیش.